گفتوگۆ و قسە و باس دەکەین لەسەر چیرۆکی گرافیک، بەڵام ئەمجارە جیاوازتر بەوەی خانمێک کە یەکێک لە گەشتە تایبەتەکانی خۆی کردۆتە چیرۆکێک و لە شێوەی گرافیکا واتە لە شێوەی وێنە جارێکی تر بە وێنەی خۆی چیرۆکەکە ئەگێڕێتەوە. بێگومان ئەم کتێبەی کە لەبەردەستی منایە نێوان دوو ڕووبار لە نووسینی خاتوو ڕۆز محەمەدە کە بەڕێزیان هونەرمەندن و لە ئێستایا خوێندکاری ماستەرن لە بواری گرافیکا. خاتوو ڕۆز سڵاوو لێبێ زۆر بەخێربێی. زۆر سپاستان ئەکەم. سپاس بۆ تۆ. بیرۆکەی نووسینی ئەم کتێبە لە چیەوەیەت و دواتر باسی بابەتی گرافیک و با بڵێین گرنگیدان بەو بابەتەت لەگەڵ ئەکەم بەڵام ئەم کتێبە بۆچی نووسرایەوە؟ ئەمە یەکەم تەجروبەی من بوو کە چوومە شاری بەغداد یەکێک لە شتەکانی کە بۆ هۆی ئەم کتێبە ببێ بە کتێبێک پرۆژەکە یان با بڵێ ئەو بیرۆکەی لێ بۆ من دروست ببێتە کتێبێک ئەو بەر کۆمەڵێک شۆک کەوتم بەر کۆمەڵێک پرسیار کەوتم کە هەستمە کرد پێویستی بە جوابە هەم بۆ خودی خۆم هەم بۆ ئەمیز لەگەڵ خەڵکە ئەم چیرۆکە share کەم چونکە هەستم کرد ئەو بابەتانی بۆ من ڕوویا وەکو کچێک کە ئەمیز بیگێڕمەوە تەنها بابەتی من نەبوو، ئەمە ڕەنگە بۆ تۆ، بۆ هەر کچێکی تر و بۆ کوردێک یان دواتر زانیم کە ئەو چیرۆکی من ئەیگێڕمەوە تەنهانە بۆ کەسێکی عێراق نییە، بۆ دەرەوەش هەمان مەعاناتی ئافرەتێک ئەتوانێت بگێڕێتەوە. و بۆشم گرنگ بوو کاتێک کە ئێمە دایم بابەتە مێژوویەکان ئەخوێنینەوانێ بەردەوام چیرۆک ئەخوێنینە هەر شتێک کە لەبارەی سیاسەت، جێندەر، ئاین کە ئەگێڕدرێتەوە زۆربەی کات لە زمانی پیاوانەوەن. بینینەکان پیاوانن کە بۆمان ئەگێڕنەوانێ بۆیە بۆم گرنگ بوو من ئەم تەجروبەی خۆم کە یەکەم ڕاستە ترسی زۆری هەبوو لە ئەوەڵەوان لەوەر یەکەم تەجروبە بوو بەڵام لە کۆتای توانیم کە ببێتە بەرهەمێک و ببێ بە باشە لەبەر ئەوەی خۆت هونەرمەندێکی گرافیکی ویستت کە بابەتێکی جیاواز ئەمجارە بۆ نمونە گەر ئێمە سەیری ئەم کتێبە بکەین ئەتوانین بڵێین کتێبێکی هونەریە و توانین بڵێین کتێبێکی ئەدەبیشە ئەنی نووسرا نووسینەوە هەروەها بڵێین کۆمەڵێک وێنەشی لەگەڵایە یانی ئەمە چۆن بیرۆکەیە چۆن بوو و بۆ بەم شێوەیە تۆ ویستت کە کاری گرافیک لە نێو کتێبەکە هەبێت یاخود ئەمە هونەری خۆتە و جێپەنجەی خۆتە لە ناو کتێبە نوێکەتا؟ ئەتوانم بڵێم هونەری چیرۆکی گرافیکی یان graphic novel ستایلێکی زۆ زۆ کۆنە با بڵێن لە سەدەی بیستەکان و لە ئەمریکا کە سەر هەڵئەدا و زیاتر وشەی کۆمیکس کە لە پێشتردا بەکار هاتووە بۆی و دواتر ئەتوانم بڵێم لە عێراقیشا لە حەفتاکان هەشتاکان هەبووە بەڵام بەهۆی جەنگ یان بەهۆی کۆمەڵێک ڕووداوانێ وردە وردە ئەم هونەرە کەم ئەبێتەوانێ و بە تایبەتی فەراغێکی زۆر گەورەی هەبوو لە ناو هونەری کوردی و ئەدەبی کوردیشدا بە زمانی کوردی کە بابەتمان نەبوو لەسەری ئەمە دیوێ بوو کە زۆر پاڵنەر بوو بۆ من کە وەکو دەستپێکێکیش هاندەر بێ بۆ هونەرمەندانی تر بۆ چیرۆکگێڕەوەکانی تر ئەم ستایلە بهێننە ناوە ئیشی پێ بکەن و خودی ئەم بەرهەمە ئەتوان بڵێم لە ئەوەشەوە کە هانی منی یا ئیشی تیا بکەم لە 2019 کە یەکەم گەشتی منیش بوو بۆ بەغداد بۆ بەشداریکردن بوو لە پرۆژێکی هەر کۆمیکسا و دواتر پێشانگایەکە کرایەوە لە شاری بەغدا ئەمە زۆر کاریگەری هەبوو کە ئەم ستایلە بە گرنگم زانی بێتەوە ئیشی تیا بکرێ و پیشانی بینەوانێ چونکە ئەم ستایلە توان بڵێم تەنها ئەوە نییە بابەتێکی کۆمیدیای پێ بگێڕیتەوانێ تەنها بۆ مناڵ نییە ئەمە بۆ گەورەکانە تۆ توانی خۆتی قرار ئەی لە چ ستایلێکان لە چ خەتێکا ئیشی پێ ئەەکەی ئەکرێت مناڵ بتوانێت بیخوێنێتەوە پێی تەمەنەکە و بابەتی زۆر تراژیدی بابەتی زۆر جدی یاخود بابەتی مێژووی زۆر بیۆگرافی پێ بگێڕیتەوانێت کە تێکەڵی هەموو ئەمانە لە ئۆکیم نەڕەنیە ئەتوانم بڵێین کە یاخود بڵێن ئەتوانین بڵێین کە فۆتۆکان یاخۆ بڵێین فۆتۆ نا ببورە وێنەکان نیوەی چیرۆکەکەی تۆ یاخود نیوەی دێڕەکانی تۆ تەواوەکەن لەبەر ئەوەی کە دێڕەکانی تۆ بڵێین کەمن واتە وشەکان کەمن بەڵام تۆ توانی کە لە ڕێی ئەم تابلۆیانەوە چیرۆکەکان بگێڕیتەوە؟ بەڵێ خۆی هەر ستایلی graphic novel واتە هەم هونەر و هەم پێیەکی لە هونەرە پێیەکی لە ئەدەبە ئەدەبایە ڕاستە. ستایلێکی ئەم ستایلی من زیاتر ئیشم تیا کردووە زیاتر دیوە زۆر زۆر هونەریەکەیەتی وێنەت هەیە و بەشێک لە تێکستێکی کەم چونکە ستایلی کۆمیکس خۆی ئەتوانێت جاری وایە تێکستیش بەکارنێنی هەر بە کامل وێنەکان تۆ چیرۆکەکە گوزارشت بکەی ئەگێڕیتەوانێ ڕاستە. بەڵێ هەندێک جار تۆ فیگەرەکان لە ناو یەکتریا قسە ئەکەن کارەکتەرەکانە قسە ئەکەن وێنەکانە لە ناو وێنەکەیا تۆ قسەکردنت هەیە بەڵام نەتوان بڵێم ستایلێکی تاڕاتێک جیاوازترم هەڵبژارد بۆ ئیشکردن کە زیاتر هونەری بێ و لە کارەکتەری خۆمەوە نزیکترێک بوو هەستم کرد گێڕانەوەیە بەڵێ وێنەکانت هەیە و بەیەکەوە تێکست وێنە بەیەکەوە بابەتەکە تەواوەکەن. خاتوو ڕۆز، نێوان دوو ڕووبار ئەگەر ئێستا من نەزانم ناوەڕۆکەکەی چییە بەڵام تەنها سەیری title ی کتێبەکە ئەکەم سەیری ناونیشانەکە ئەکەم ئەڵێ نێوان دوو ڕووبار مەبەست لە چییە و چۆنم گەیەنێتە نێو ناوەڕۆکی کتێبەکە؟ پێش هەموو شتێک نێوان دوو ڕووبار یەکێک لە وشانەی کە یەکسەر زۆربەی کەس ئەم یەکسەر دیجلە وێنەی و بۆ دروست فوراتە. بەڵێ ڕاستە. خاکی عێراقە یان با بڵێین میزۆپۆتامیا کە ئەم وێنەیە تیاتێ کە یەکێ لە ناوەکانی خاکی نێوان دوو ڕووبارە. ڕاستە. من توام ئاماژە بۆ بکەم ئەم پرۆژەیە خۆی من لە درێژەی پرۆژەی Spotlight ی عێراقە کە fund ی کردووە سەر بە پەیمانگای گۆتەی ئەڵمانییە. کە ساڵانە لە عێراقدا پرۆژەیەکی کلتورین support ی ئەو پرۆژە هونەری و ئەدەبیانە ئەکەن یان ئەو بەرهەمانەی کە creative ن لە عێراقدا بە پاڵپشتی دارایی هاوکاریان ئەکەن لە هەموو عێراق و لە هەر شارێک پرۆژەیەک هەڵئەبژێردرێ خۆشحاڵانە کە ئەم پرۆژەیەم پێشکەشی ئەوێ کرد ئەتوان بڵێم یەکێ لە point ەکانی ئەو بوو کە بێم بابەتی تۆ پەیوەندی بە عێراقەوە هەبێت چونکە بۆ گەنجی عێراق و بۆ خەڵکی عێراق بوو. پڕۆژەکەم بە خۆشحاڵیەوە لێوە وەرگیرا و دواتر کە لێوێ بەرکەوتنێکی چکە بە کۆمەڵێ فلتەرا ئەڕۆیشتی interview ت ئەکرد لەگەڵ گەنجەکانی تری عێراق یەکتریت ئەبینی لەسەر پڕۆژەکان گفتوگۆ ئەکرا بەشێکی تری ئەوە هاندەر بوو کە بیرم لە وشەی نێوان دوو ڕووبار کردەوە چونکە بە تەواوەتی ڕووداوی چیرۆکەکە و کارەکتەری چیرۆکەکە خەڵکی نێوان دوو ڕووبارە خەڵکی نێوان عێراقە و ڕووداوەکانیش باس لەو سەردەمەی ڕابردوو ئەکەن و باس لە ئێستا ئەکەن چونکە تەکنیکی ئیشەکە بەو شێوەیە کە کارەکتەرەکە بەردەوام شتەکان ئەگێڕێتەوانە لە پاڵیا لە نێوان ئێستا و مێژووشە کە مێژوەکەمان چۆن بۆ ئێستا شتێکی کە گۆڕاوە ئەمە دیوێکێتی دیوەکەی تری زۆر توان بڵم خودیە خودی کارەکتەرەکە دایم لە بینی قەراریان و قەرار نایانە کە خودی خۆمم بەڵێ بۆ نمونە کە مۆزوعی جێندەرێتە پێشەوە دایم پرسیارێکە بۆ من کە ئەمە بۆ وایە بۆچی وانە بووە من بۆ لێرم بۆ لەوێ نەبوو من بۆ کە کوردم چکە هەنێک بابەتی با بڵێن شونا زۆ زۆر لەم کتێبە ڕەنگ ئەیاتەوە کە وەکو کوردێ دایم ئەچیتە بەغدا یان شارێکی تریان کە لە دەرەوە بیانێک ئەتبینێ کەڵێ خەڵکی عێراقم چاوەڕێو لێکا بە عەرەبی قسە قسە بکەی ڕاستە. ئەم بەینە دایم کە بۆ من تووشی بووم لەم پڕۆژەیە سەبەب بوو کە نێوان دوو ڕووبار کارەکتەرەکە خۆشێتی کە لە نێوان بەینێکا ئەنووسێ. ئاسانتر نەبوو بۆ نووسین بۆ تۆ بەوەی کە تۆ خۆت خودی خۆت ئەنووسیتەوە لەوەی کە وەکوو ڕۆمانێک خودی کەسێکی تر بنووسیتەوە؟ ئەتوانم بڵێم من نووسەر نیم، ڕۆماننووسیش نیم، بۆیە پێم خۆش بوو پرسیارت کرد کە بێ ئاماژەی پێ بکەم پرۆسەی graphic novel هەمان شێوەی دروستکردنی فلیمێکە کاتێک کە تۆ فلیمێک دروست ئەەکەی یەکەم جار ئەگەڕیتەوانێ دواتر ئەنووسرێتەوە کرێ بە چیرۆک و سکریپت و storyboard ی و دروستەکەی لە باتی تەسویریکەی ئێمە ئەیکەین بە وێنە. بۆیە من لەم پرۆژەیە زۆر سپاسی دوو هاوڕێی زۆر ئازیز ئەکەم کە دەرهێنەر و لە بواری سینەمایا کار ئەکەن ئەویش بەڕێز هەوراز محەممەد و مامۆستا ڕەنج مستەفا کە لە نووسینەوە و ڕێکخستنەوە و داڕشتنەوە و story line ی ئەم چیرۆکە یارمەتیدەری من بوون چونکە من ئەمتوانی بگێڕمەوانێ تەنها باسمان کرد ئەوان زۆر هاوکار بوون لە داڕشتنەوەی کە وەکو چیرۆکێک چۆن ئەم بیرەوەریانەی من جارێکی تر دایبڕێژینەوە. ئەوەی کە لە پشتی ئێمەوە ڕوات مەراسیمی ناساندنەکەیەکەوە قورسترین ڕۆژە بێ بۆ نووسەر بۆ هەر کەسێک کە بابەتێکی بە تایبەت ئەدەبیە بێت و لە مەراسیمەکان نمایشی ئەکات زۆر کات هەیە نازانێت چی بڵێ زۆر کات هەیە گرفتی ئەوەی هەیە کە ئایا کتێبەکەی ناوەڕۆکەکەی بە دڵی خوێنەر ئەبێت هەستی تۆ چۆن بوو؟ ئەتوانم بڵێم بۆ من خۆشترین بەشی پڕۆژەکەم بوو لەبەر ئەوەی کە ماوەی دوو ساڵ بوو لەم بەرهەمە کارمە کرد چونکە ئەم جۆرە لە ئیشکردن وەکو کارێکی تری هونەری نییە من لەوحەیەک دروست ئەکەم جارێ بە سەعاتێ دوو سەعات یان یەک دوو ڕۆژێ پێویستە و تەواوی ئەکەیت و بەرهەمەکەی زۆر زوو ئەبینی بەڵام پرۆژەی دروستکردنی کتێبی گرافیکی زۆر پرۆسەیەکی دوور درێژ دوور درێژترە لایەنی کەم هەشت مانگ بۆ ساڵ و زیاتریشی پێویستە بۆیە بۆ خۆشم چاوەڕوانێکی زۆر بوو زوو بەرهەم بێت تا ئەچێتە چاپ تاوەکو یەتەوانێ خۆشترین ڕۆژ بوو و جیاوازیەکەشی بۆ من ئەوە بوو کە من بەر بینەرێکی جیاواز کەوتم چونکە وەکو بواری خۆم کە شێوەکاریە دایم لە نێو قاعەکانی نمایشی هونەریە audience ێکی زۆر دیاریکراوت هەیە بەڵام بۆ ئەم پرۆژەیە من بەر کارەکتەری جیاواز خەڵکی جیاواز تەمەنی جیاواز ئەکەوتم کە هاتن دیارترین شتیشی هەدەفەکەم کە هەستم کرد نەتیجەکەیم لێوا بینیەوە بەردەستم کەوتبوو کتێبی گرافیکی ئەم ستایلە ئەتوانێت زۆرترین خوێنەر ڕابکێشێ، ڕەنگە من بە لەوحەیەک نەتوانم ئەم چیرۆکەی خۆم بگێڕمەوە یان ئەو پرسیارانە بخەمە ڕوو، بەڵام ئەم کتێبە لەبەرئەوەی هەم ستایلەکەی جیاوازە هەم زۆر ئاسانە بۆ خوێندنەوە بۆ هەموو تەمەنە جیاوازەکان، تەنانەت ڕۆژی بڵاوکردنەوەکە هەبوو لەویا یەکسەر ئەیخوێنەوانێ و لەویا هاتەوە مناقەشەمان ئەکرد لەسەری، بۆیە توام بڵێم ڕۆژی دەرفەتە بۆ منیش ئێستا دەستم پێ کرد زۆر زوو تەواو بێ. بێگومان بابەتێکی جیاوازە و ئەوەی کە تۆ زۆر کات هەیە بەڵێن خوێنەر بۆ هەر کتێبێک کە وەکو ئاماژەم پێکرد بۆ نمونە گەر چیرۆک بێ یان ڕۆمان بێ زۆر کات هەیە تۆ خۆت ئەبێت وێنای کارەکتەرەکان بکەیت هەندێک کات هەیە نووسەر خۆی بڵێن وەسفی کارەکتەرەکەت بۆ ئەکات کە ڕەنگی پێستی چۆنە چاوی چۆنە بۆ نمونە کارەکتەری چۆنە بەڵام زۆر جار هەیە تۆ ئەبێت بە شێوازی خەیاڵی خۆت. خۆت وێنای کارەکتەرەکە بکەی بەڵام ئەوەی کە جیاوازە لەم کتێبەیە تۆ تەواو کارەکتەرەکەت وێنا کردووە و بڵێین خوێنەریش لەگەڵ هەڵدانەوەی پەڕەکانە وێنای کارەکتەرەکە ئەکا. ئەم ستایلە یانی با بڵێم بۆ من وێنەکردنەکە خۆشترین بەشی بوو لەبەری بوارەکەی خۆم. بواری خۆتە ڕاستە. دواتر من کاتێک ئەم چیرۆکە لەبەرم ڕووداوەکان ڕووی دابوو ئەو شتانە بوو کە بینی بووم ئەو شتانە بوو ئەو کارکتەرانە بوون کە لە بەغدا پێشتر بینی بوون بۆیە پرۆسەی وێنەکردنەوەکەی بیرمە کردوانێ لە فلانە شوێنا چی بینیوە چی ڕوویاوە شکڵەکە چۆن بووە لەسەر ئەو بنەمای دووبارە وێنەم کێشاوەتەوانێ کە تاوەکو ئەو وێنەی کە لە چاوی منەوە بینیومە هەمان ئەو وێنەیە بێنمەوە پیشانی بینەری بم یەکێ لە شتەکان کە چەند جارێک ئەو پرسیارم لێکرابووانێ لەسەر خودی figure ەکەیە کە لە بەرگەکە بۆ منە دیار نییە دەموچاوی کارەکتەرەکە بۆ من ناتوانین وەسفی بکەی ئەتوان بڵێ ئەمە شتێک بوو کە زۆر بە مەبەست کردم تەنانەت لە ناو کتێبەکەشا لە هیچ لاپەڕەیەکیان لە هیچ بەشێکی frame ەکانان تۆ ئەم face ی کارەکتەرە نابینی بە هیچ شێوەیەک. بەس گەر من ئاوا سەیری بکەم سەیری قژ و گوارەکەی بکەم ڕێک ئەزانم خۆتی ئێستا ئەزانم کە خۆتی دروستە لەبەرئەوەی زۆر شت هەیە کە بە تەواوەتی خۆتی چەندیش خۆتی لێ دوور خەیتەوە ناتوانانی هەر ڕەنی خۆتی تیا بێتەوە بەڵام توام بڵێم زۆر هەوڵم ناوە figure ەکە دیار بێ بناسرێتەوانێ لەبەر ئەوەش کە زۆر باوەڕم بەوە بوو کە ئەم چیرۆکە چیرۆکی تەنها من نییە هی هەموو کچێکی ترا هی هەموو کەسێکە کە لە عێراقدا تەجروبەی ژیانکردنی خۆیەکە و بابەت تایبەت کە لەبارەی بوونی پرسی شوناسەوە کە ئەوێ ئەو وەڵامی دەستکەوێ. بینەر با لەوانەی ناو هۆڵەکەوە دەست پێ بکەین، دواتر لەو کەسانەی کە با بڵێین لە بواری ئەکادیمیا لەم بابەتە خۆیان بڕوانامەیان هەیە و دواتر خوێنەری و بینەری ئاسایش بە شێوەیەکی گشتی چۆن بوون؟ یانی کاردانەوە چۆن بوو بۆ ئەم کتێبە؟ وەکو تا ڕادەیەک ئاماژەم پێ کرد کە کاردانەوەکان بۆ من زۆر گرنگ بوو، چونکە هەستم کرد ئەو ئامانجەی لە پێشەوە دامنابوو بۆ دروستکردنی ئەم کتێبە تەنانەت لە ڕۆژی بڵاوکردنەوەکە ناو هۆڵەکە ئەنجامەکانم بینیەوە گرنگترینی وەکو باسم کرد خوێنەر زۆر زوو ئەچێتە ناو باسەکەوانێ و point ەکان هەمووی ئەگات لە بۆرەوەی کە یەکی لە شتەکانی تەکنیکانی لەم پرۆژەیە بەکار هاتووە کە خۆم زۆر حەزم کرد بەو شێوەیە بێ لە هەر بەشێکە لە کۆتایی بەشێکە پرسیارێکم بەجێ هێشتووە واتە تۆم بڵم پرسیارەکانی خۆم من نەهاتووم وەکو هونەرمەند یان وەکو کاسێک ئەم پرۆژەیەم کردووە جوابی پرسیارەکان بەمەوە یان ئەو ڕووداوەی لەوێ ئەو کاتە ڕووی یاوە من تەوزیحی کەم و هەمووی باس کەم و وەڵامێکیشی تیا بێ لەبەری هەمووی پرسیار پرسیارە زۆر ئەو شتەی بە خوێنەر ئەیا کە تۆی لێی وایە کە خۆت ئەخەیتە شوێنی من وەکو کچێک و بینەر خۆی وەڵ هەر تاکە وەڵامێکی بۆ دروست ئەبێ و یەکێ لە شتانی کە زۆر جێی سەرنج بوو بۆ من بابەتی جێندەری زۆر تیا ئێمە بەردەوام کە باس لە جێندەر ئەکەین یان باس لە پرسە فێمنیستیەکان ئەکەین پێش ئەوەی شتەکەت بڕوات یان گوێت لێ بگیری ڕەت ئەکەنەوانێ و بە درێژایی پرۆسەی کارکردنی من لەسەر بابەتی جێندەر کە کارم کردووە لە ئیشە هونەریەکانمە ئەو بیرۆکەی یا بەبن کە پێویستە لەم بەرهەمەیە ئەم شتە لە پشتەوە بێت واتە ڕاستەوخۆ نەبێ و بینینی من بۆ بابەتی جێندەری ڕەنگە زۆر جیاوازتر بێ بە حکمەوەی کە لە خانەوادەیەکان باوکم زۆر زۆر پشتگیری مەکە هەمیشە وێنەی پیاو ئەو وێنە ناشرینە نیە لای من لەم کتێبە لە زۆر بەشیا ئەو شتم کە گێڕاوەتەوە دووبارە باسی ئەەکەین من دیوەکەی تری پیاو پیشانی تۆ ئەیەم ئەو ئەزمونە ڕاستەقینەی خۆمە لەگەڵ پیاوێکە یان با بڵێن پیاوەکانی چواردەورە کە بەرامبەر بە تۆ هەیانە ئەمەش وای کرد کە بەشێکی زۆر لە پیاوانی ناو هۆڵەکەیان کە ئەیخوێندنەوانێ یەکسەر بابەتەکەت قبوڵ ئەکەن. بۆ نموونە بچووکترین بەشی سەفەرکردنی کچێکە بە تەنها بۆ شارێکی تر یان لە شوێنێکی تر بۆ ماوەیەکی زۆر بمێنێتەوە زۆربەی کات لە ناو کۆمەڵگای ئەم شتە ڕەت ئەکرێتەوە. لە شەرقل ئەوسەت ئەم بابەتە هەر خۆی گرفتێکی گەورەیە بێگومان. بۆیە کە لەگەڵ پیاوانیشا باسێک یان لە نێو خێزانەکانا باس ئەکرێ بەبێ زۆر گوێگرتن هەر ڕەتەکرێتەوە و زۆر جار نازانین بنەمای ئەم ڕەتکردنەوانە چییە کە زۆر کات background ێکی زۆر کللتوری و زۆر پێشتری هەیە کە لەگەڵ سەردەمی ئێستا ڕەنگە نەگونجێ یان دروست نەبێ بنەماکەی دروست نەبێ لە ئەسڵەوە بەڵام لەم چیرۆکە کە هەر بەوە دەست پێ ئەکا کە کارکتەرەکە شەڕیواکە کە بچێت بە تەنیا ئەم سەفەرە بکە ئەو باوکی support ی ئەکات و ڕێگەی ئەیا ئەڕوا دواتر تۆ ئەبینی ئەو ڕووداوانەی ڕوو ئەیا هیچ لە کەسایەتی ئەم کاراکتەرە ناگۆڕێت و و دووبارە ئەگەڕێتەوە ئەمەش سەبەبێکە بۆی کە خەڵکی تر ئەو هەستەی هەبێ کە ئەم شتانە شتێکی تر هەیە لە ژیانی ڕۆزا کە بیەوێت بە هەمان شێوە ئەمجارەش ئەو مجازەفەیە بکات و وێنای بکات و بیگێڕێتەوە بابەتێکی تر. هەستەکەم بوو بە جارێکی دەست ئەیتە ئەم شێوازە کارکردن و نووسین و تابلۆ کێشانەوە با بڵێین هونەری گرافیکە بە شێوەیەکی گشتی بکەیتە کتێبێکی تر جارێکی تر ئەم تەجروبەیە تاقیکەیتەوە؟ کە لە ناوەڕاستی پرۆسەکەیا بووم ئەمە ئەمە ئاخر جارمە ئیشێکی وا بکەم چونکە زۆر زۆر زەحمەتی هەبوو بەڵام ئێستا ئەتوانم بڵێم کە من. بوار تەجروبەیەکی خۆمم کرد ئەو ئامانجەی کە هەمبوو کە یەکێک لە شتەکانم ئەوە بوو کە گەنجەکانی تر کچەکانی تر هونەرمەندانی تر لەم ستایلە بێنە پێشەوە ئیش بکەن و کتێبخانەی کوردی لەم بوارە دەوڵەمەند بکەن ئەتوانم وەڵامێکی وا دەقیقم نەبێ هەستەکەم بۆ ئەم تەمەنەم و بۆ ئەو پرۆسەی چیرۆکەی خۆم ئەوەی هەم بوو هەموویم گێڕایەوە هەمووی لێرەیە ئیتر بۆ داهاتوو بڕوا ناکەم نازانم ناتوانم پرۆژەی تری چییە بێ خاتوو ڕۆز بۆ ئایندە؟ وەکو لە سەرتا تۆ ئاماژەت پێ کرد کە خوێندکاری ماستەرم ماستەرەکەشم لە بواری هونەری گرافیک و illustration ە کە تا ڕادەیەک ئەویش هێشتا ئیشکردن تیا لێرە زۆر کەمە ئەتوان بڵێم یەکێ لە ئامانجەکانم ئەوەیە ئەو پرۆژەیە بکرێتە ماستەرنامەکە کە دووبارە بکرێتە کتێبێک یان بڵاوکراوەیەک کە ئەکادیمیەن ئەم بابەتە بە هونەرمەندان و گەنجان و بەتایبەتی فێرخوازانی کۆلێجی هونەر بگەیەنێت. بەو هیوایەم کە لەگەڵ خوێندنی ماستەرەکەت دانەبڕیت لە کاری هونەری. زۆر زۆر خۆشحاڵ بووم لەم بەشەی پرۆگرام و لە وەرزێکی نوێشا لە یەکەم پرۆگراما لەگەڵمان بووی خاتوو ڕۆز. بە هیوای کاری باشتر و کاری جوانتر.